بەڵێ بەڕێزان تەوەێکی دیکەمان هەیە قسە لەسەر بابەتێکی تەندروستیەکەین کە ئەویش باس لە نەشتەرگەری گورچیلە و ڕێڕەوەکانی میزەڕۆکەین لە کۆمەڵگەی ئێمە ئەم گرفتە زۆرە لەوانەیە خەڵکیش هەبێت هەر تایبەت بم گرفتانە بە گۆڕانی وەرز و سەرما و تایبەتت وەرزە سەرمایەدا سەرەێ دەست بێتکردنی دی ئازاری گورچیلەکان زۆر زۆرە بەڵام چارەسەر بە ڕێگەی نەشتەرگەری چۆن ئەکرێ یان بۆکی ئەکرێ قسەی زیاتر لەسەر ئەم بابەتاکەین لە سۆران میوانێکمان هەیە پاستەخۆ ئەچینە ئەوێ ڕۆژ باش دکتۆر دکتۆر سابر سلێمان لەگەڵمانە دکتۆر ڕۆژ باش پێمان بڵێ سەرەتا پێناسەیەکی کورد لەسەر گورچیلە و کاری گورچیلە چییە؟ بە نایخوای گەور و مهرەبان سڵای خواتان لەبێ ڕۆژتان باش هەرچەند دەسەوتەکە تۆزە کەمە ئەگەر تۆزە دەستکاری بکەن پێشەشی دەمێت پێش ئەوەی پێناسی گورچیلە بکەین پێناسی ئەو گواری خۆمان بکەین گواری نەشتەرگەری نەخۆشیەکانی گورچیلە و ڕێڕەوەکانی میز ئەو زانستێ دەکۆڵتۆ لە نەخۆشیەکان و نەشتەرگەری گورچیلە و ڕێڕەوەکانی میز و کۆ ئەندامی زاوزێ لە پیاوان و گورچیلە و ڕێڕەوەکانی میز لە ئافرەتان بێگومان گورچیلە کە ئەندامی دوانەن واتە جووتن لە لەشی مرۆڤ و پێیان دەڵێن ڤایتال ئۆرگانواتە ئەندامانەی کە ژیانی لە سەربەندە مرۆڤ بەبێ گورچیلە ناتوانێت بە ژیاندا گوزەرکا و بمینێتەوە وەکو دوو فیلتەری ئەساسی بۆ دەردانی هەموو ئەو زەهر و ئەو شتە زیادانەی کە لە ناوخوێنن بە سەرشترینیان یوریا و کریاتین کە دوو ئەندامی زۆر زیانبەخشن ئەگەر بمینێن بە ڕێژێکی زیاد لە ناو خوێن کە لە بڵێن لە ئەنجامی هەزمبوونی خواردنەکان و کار و چالاکی شانەکانی لەشەوە دروست دەبن ئەوان تەوان بە دەردانی ئەگەر گورچیلەکان تەندروست بە دەردانی ڕێژەیەکی دیاریکراوی میز لەگەڵیشی ئەو مادە زیانبەخشانە بۆ دەرەوەی لەش لە ڕێگەی بۆڕەکانی میز و میزلدان و دواتر لە ڕێگەی میزەرۆ بۆ دەرەوە دکتۆر ئەو نەخۆشانە چین زیاتر کە باو تۆشی یان میزلدان تۆش دەبێت و هەرسان زیاتر لە چوو وەرزێکە وەرز کاریگەری هەیە بۆ سەر توشبووم بەم نەخۆشیانە کاریگەری بۆ سەرچی؟ بۆ توشبووم بە نەخۆشیەکانی میزلدان بە گشتی بێگومان ڕێڕەوەکانی میز و گورچی ڕێڕەوەکانی میز زۆر تووشی نەخۆشی دەبن لە باوترین نەخۆشیەکانی نەکە لە کوردستان و لە عێراق و لە ئاستی جیهان کە پۆلێن کراوە باوترینیان هەوکردن واتە ئەلتیهابی گورچی لە ڕێڕەوەکانی میزە و زۆرتریشیان ئەلتیهابی میزلدان کە بە شێوەیەکی زۆر بەرچاو و بەڵکو ڕۆژانە ئەمە بە دەیان نەخۆش دەبین و چارەسەری وەردەگرن وەکو وەرز سەرما و گەرما ڕەنگە زیاتر وەکو تەسیری موباشر یان نەبێ ڕاستەوخۆ لەسەر نەخۆشیەکان بەڵام بە غێر موباشر لە ئەنجامی کەم ئاو خواردنەوە یان زۆر ئارەقەکردن یان پاک و خاوێنی ئەوانە تەسیر دەکەن لە گواستنەوەی نەخۆشیەکان و توشبوون زیاتر بە مەزاری بەولی و ئەو نەخۆشیە باوە کە هەیە زیاتر لە منداڵان لە ساڵی یەکەمدا لە کوڕان زیاترە و دواتر لە کچان و لە ئافرەتان هەتا بە درێژای ژیان لە پار ساڵێکم لە ئافرەتان زیاترە و دووەم باوترین نەخۆشی لە دوای نەخۆشی ئیلتیهاب هەوکردن بریتێ لە بەردی گورچیلە کە بەداخەوە لە دەبەری سۆران ئەو نەخۆشی زۆر زۆر باوە ڕۆژانە نەخۆش سەردانمان دەکەن بەردی گورچیلە دروست دەکات یان ئیلتیهاب بەردی گورچیلە دروست دەکات یان ئیلتیهاب زۆر جار هەرەوە ئیلتیهاب ئەمێنێ نابێ بە بەرد کەی ئەگاتە و حاڵەتە کە بەردی گورچیلە دروست کات بەڵێ هەردووچیان بەیەکەوە مەڕبووتن بەشێک لەو بەردانێک کە لە گورچیلە دروست دەبن کە بەردێکی سیانیە لە سێ مادە پێگرێ لە مەگنیسیۆم و ئەمۆنیۆم و فۆسفات ئەویان ئەو بەردێک کە لە ئەنجامی ئیلتیهاب دروست دەبی ئەو ئیلتیهابەوە دەکە ناوکێک دروست دەبیت و لە دەوری بەردەکە کۆ دەبێتەوە و کریستاڵ ئەوان کریستالایزیشنی پێڵێن بەردێکی گەورە دروست دەکات و زۆر بە خێرایش گەشە دەکات و بەناو هەم بەشەکانی گورچیلە دابڵاو دەبێتەوە ئەوە تاکە بەردێکە یان با بڵێین ناسراوە بۆی کە لە ئەنجامی ئیلتیهاب دروست دەبێت
بلام هم برده کندیش اگر هبن آوان دنبن سبب التهاب لبر اوی هبونیان لنا گرتی لوکو تنه چی نویستراو لرگه حرکه کردن و لرگه برندارکنی ری رو کن و هندگزار روشان درسته به تو التهاب دروز ده یا خود اگر هبی زیادتری دکت بله دکتر اماجاد باشتی کروتد لسوران امن خوشی زیادتره ها کار چیه با چی بتنیا سوران؟ بله نه تو هم بلیم زیادتره بلیم دلم زوره لسوران زوره لول سید وکو اوی که اماجه پیکر لین خلق بله لین خلق و بابلین نکو دزگایشی یعن بابلین لینشی رسمی که دیار سرچاوی او که رنگا لنحی زانستی پیلن اوی ناساس هندگ لو مادانه زور تیدایا که دبنه هوی دروس کنی بردی گرسی لیوکو ماده کالسیوم یعن لکردواری خوان کلسی پیاله و ماده اوگزالات که اوانا لپکاتی لسطا 85 بردکانی گرسی لدهن او سببی باشا خواردن و خواردنوا بطایبت خواردنوی اوان دکاری گره که ببیت هو کاری با کشبونی گرسی لبن خوشی یعن بردی گرسی لیوکو بوره با لسر بله دینه سری بنز بد او خوار نو به هر سند او کنه ساز بل خلل اشتریش لای خو من یعنی خلق که هي اوش او برجه شی باش او نخوره تو اگر نه اگر او که بباشی بخوره تو برجه شی باش کم تر له هش لو ده برداخ او نه بی روشانه وتا 2 لیتر بودیل 2 لیتر نیو او کته اگر او بخوره تو استفاده غسلی کلیه انزام درزونی او میزه زیاتره له خطر ترسوب نشتن بر درس کردن بنسبت خوارنا کانش طبعا او خوارنانی که دولت می‌دونه به ماده اوکزالات هندک لوانه توقع نکری بون من رواس ل بهاران دکه زوره فراولا یعنی توی حاردی استروبری سپناخ کاملا خوارندیش که ل سوزکانه که مفروضه آوانا استفاده زور باشه یعنی ولی املاه ما که دولت می‌دونه به ماده اوکزالات راست الان اگر خوارد نکن نه که هبید اوش خراب ای عمل روی زنستی و بابلین سلمین را و بون مونالن تماتا بیبر اوانی که نه که کی ورد و نه که تیه او اخوریت ای خراب با گرچیلا او بله مسئله نه که توی کلوانه هیست دخلی با موضوع نیا پیوندی پیوندی لبر اوی او ماده که دروز دوید اگر کسی نک نوش تماتا بخواه خیزو خورش بخواد بردش بخواد بر دروز نبید که او بردناسته ناو گرسیله او دروز دبیل انزامی نشتی او مادانه که دتونو لناو خوین دتونو دواتر دگن ناو گرسیله روی او فلتری گرسیله و لیو بر دروز دبید اجنه علاقه با موضوعی خوارنانه و نیه با مباشری بلان بغیر مباشر هر خوارنه گرسی نرم بید سرق بید ناوچه بیان هر چشک بید میوه بی گوش بی اگر او ماده نیتی داری که بردی لی درست بی و کوباس ما کرد فسفات اکسالات کالسیوم و هندک بردیش خاص ده گوش پیکاتی گوش که یوریک اسید ل انزام تحلیل بونی گوش نداشتم درست بی او آنها همی او ماده دست نخوین دواتر ل گرتسیل برد درست دکن باشه دکتر باستان او کرد که منظال دوای او کتیان رجزیمه اینجا رجزینه زیادتر توشیم نخوشنم بوچی من دلیل که هیچ آواکر ناسکه لبر ناسکیه که بس بوچی را گزیمه زیادتر توشی نخوشی میزاره دوید. بله لواين بله باسی التهاب مان کرد نک بر. التهاب تا گان هر بار. زیادتر لبر وی رجای سرچی گواست نو التهاب و بله بله. اما باسی التهابی تا اون گرسی لوم ازاری بول دکن روکانی میز رجای سرچی گواست نو التهاب ل رجای درسی درچی میزارو آبد که اوش بگم ل آفرتان ل برای میزارو درجه که ل آفرت بگیش تو 4 سانتی ما بله میزارو ل بلند ل نرینه رروچی دور درجه حتی اول تیابا گفت ناو میزدان بعد سانزار میز کردن آن اول تیابا که آشورت او با آسانی نگفت ناو میزدان توش اول تیاب کم بله ما کوبازم که ل برای رروک کرتا با آسانی اول تیاب دوباره تو با میزدان ول شواهد دکتر به تعبیتی آوانی خلل یعنی میز دگر توسط گرسی دکه یعنی جیران هی لرگه برد یعنی هشت دگوی بلان التیابا که سر دکه اید بسر بلا هم لسال یکم لول کوران زیادره لبر اوی هندک نخوشی هی یعنی نتواوی خلقی پیلن لکاتی دروزمون که مدالکن نوز جیداشتی رروکان هندک نتواوی و جیران و
پیچاو پیچ و یان گەڕانەوەمیز بۆ سەرۆهەیە بۆ لە ساڵی کەمدا لە کوڕان ئەو نەخۆشیە زیاتر لە بەرەوەی ناتەواویەکان لە کوڕان زیاتر. باشە بێنە سەر بێن بۆ سەر پرسیارێک تر دکتۆر ئەویش خواردنەوەی ئاوی پاک یان ناپاک ئەمە دەوری هەیە زۆر جار ئەڵەن ئەم ئاوە پاکە تووشی هیچ نابن یان ئاوێکی تر کە وەکو ئەڵەن ئاوی مقەتەر نیە پاک نییە تووشی نەخۆشیەکانی بردی گورچی لە و نازان ئەلتیهابات و ئەو شتانەکە اینجا لەسەر ئەلتیهاباتیش تۆسە سە بکەم بزانن کەی ئەبێتە ئەلتیهابی حاد یان ئەلتیهابی پیس قورس بمبوره اگر دوباره که او کوتاه بسیار کن التهابی قرص یعنی که اگه تا التهابی حاد اوایلی تر التهاب که بیت اگه تا روشی کی خطر تر ترسنا که بیت کی اگه تا التهاب یعنی چنین چهار سر نکی بیت با التهاب بله التهاب بله اما اگر پولین التهاب کن التهاب طبعا دسته اساسی حدو بابلین مزمن یعنی لناکاو درش خان و هر وای التهاب لسر اساسی شوی نکانیش آوانا پولین دکرین التهاب حد سل بور لر بلن میزار و سل میزدان سل گرتی لکان بی طبعا آزار و تا و زوران و زوم اسکن و کمال عرض و علامت هیا که لوا زور زور زیاترن و زور کارگرتن کارگر لسان خوش کند که حتی بگات اوی تا و لرزی زور نبتو که ویت زویان داخل مون لمسوشفا و یان پیستی بور بکنی علازی زیاتر بین التهاب مزمن او علامتانی کمترن بلام لوانه تأثیری زیاتر بین التهاب حد که دروز دبی یار بخوی لناکه دیار لناکه و توش دبی رنگە هەر نوێ بیت و بە جوڕەیەکی زۆر بە عەدەدێکی زۆر بەکتریا بچیتە ناو ڕێڕەوەکانی میز یان لە هەمان کاتدا کە بەکتریا جیرانێک هەبی یانی ناتەواویەک هەبی ئەو لەو حاڵەتانە یان ئەو کەسە بەخۆی بەرگری لەشی زەعیفە لەوانەی بۆ نمونە گورچیان بۆ زەڕێکرا یان داسوکەر با بڵێن شەکریان هەیە یان هەر نەخۆشیش درێژخانەیە ئایدز ئەوانیان هەیە بەرگری لەشیان زەعیفە ئاسانتر تووشی ئەو نەخۆشیە دەبن و زۆر بە قورستە دەگرن و خەتەری زیاتر لەسەریان التهابی حاد لە هەموو شوێنێک و لە هەموو کاتێک تەبان تەأسیری زیاترە وەکو حالەتی لەناکاو لەسەر نەخۆشەکە ئەگەر حەل نەکرێت زیاتر و سەریعتر بڵاو دەبیتەوە بەرگری لەش بە جوێرەی توانای خۆی ئیستیجابی دەبیت ئەگەر نەیتوانی بەسەریدا زاڵبێت تەبان دەگاتە حەدی لە ئەنجامی تا و لە ئەنجامی هەموو ئەو بڵێن علامەتانی کە دروست دەبن تەأسیری زیاتر دەبێت نەخۆشەکە زیاتر پەشیدەکرێت. بەڵێ گەلێک سوپاس سەباس سوپاس بۆ دکتۆر سابر سلێمان دکتۆر ئالن شتەرگەریێن گورچیلە و ڕێڕەوێن میزەڕۆی بۆ لە سۆران تکەرمەدا بەڵێ زۆر سوپاس.